شتێکی ترەڵێ مەغزی من ماسیە ثانیە کارەکە ناوت فەریبایە؟ بەڵێ ئێژێ بەڵێ نەخێر ئامەیژە منیژە سڵاو دەبە خاتووی سڵام خۆشبی خۆشبی مەمنون یاخوا بەخێر بێ بە زمان تا دیارە خەڵکی ڕۆژهەڵاتی شیرینی نەوەڵڵا ڕۆژهەڵاتی کوردستانی ئێرانە ئێڵم ڕۆژهەڵاتی شیرین ئەڵێنەوە ئاها شیرین باخ من نازانم دەما نایژمێژم باش خەڵکی شارێکی خەڵکی قروەی کوردستان یاخوا بەخێر بێ سەر خێر بینی چاو ئێرە خۆش چۆنە بینی والله فرە خۆش فرە ئامن هەر وازانم هەمە کوردستانی ئێرانە فرە ئارامشی هەست بێ حەد زۆر فرەست گەرماکەی فرەس ڕاهاتووی لەگەڵ گەرماکەیە چرا ڕێتی مشکلێکم نییە وەڵێ بێ حەد گەرمی هەت باش یەک دقە من پرسیار لە تۆکەم تۆ لەو یەک دقەیە کە وەڵامی من ئەیتەوە جوابی من ئەیتەوە لە جوابەکانت بەڵێ نەخێر نە تیانە بێت باشە لە جوابەکانت بەڵێ نەخێر نا ئەم بەکار مەهێنە تەواوە یەک دقە باش ناوی بەڕێستان ناوی خۆت بڵێ خۆ ناوی بەحاڵی فەریبا یەک دقە بەڵێ نەخێر نا ئەم بەس ئەم پێنج شتە بەکارمێنە ئیتر هەموو شتێکتر قسە میدوارم بزانم ئینشەڵڵا ناوی بەڕێستان فەریبا خاوەنتە خەڵکی ڕۆژهەڵاتی وایە بەڵێ بەڵێ دووبارەیەکەم قینەوە کۆی کە میوانی دووبارەیەکەم باشە مشکڵێکی ناوت فەریبایە؟ بەڵێ ئێژێ بەڵێ نەخێر ئامەیژە منیژە سێبارەیەکەمەوە باشە؟ ناوی بەڕێستان؟ فەریبا خان چەند ماڵەت هەیە؟ سێ منە خوا لێت نەسەنە چەند خۆش دوو کچی و کوڕێک خوا لێت نەسەنە کوڕەکە چاقانەیە؟ بەڵێ شتێکی ترەڵێ مەغزی من ماسیە ثانیە کارەکە دەمەن درێژ بێ ئینشەڵڵا خۆش شتێکی تر تاقیەکەینەوە باش یەک خولەک من هەرچیم و تۆ دەقیقەن وەکو خۆی لە دوای من بێڵێرەوە باشە؟ باش ناوت فەریبایە؟ بەڵێ من ئەڵێم هەرچیم و دەقیقەن وەکو خۆی بڵێ ناوت فەریبایە باش ناوت فەریبایە؟ ناوت فەریبایە خەڵکی ڕۆژهەڵاتی؟ خەڵکی ڕۆژهەڵاتی هاوسەرگیریت کردووە؟ هاوسەرگیریت کردووە؟ لە هەولێر دانیشی؟ لە هەولێر دانیشی؟ فەریبا خان دووەم پرسیار لێم کردی چی بوو؟ فەریبا خانم دوو پرسیارت لێ کردم چی بوو؟ تخوا من مامۆن وتم فەریبا خان دووەم پرسیار لێم کردی چی بوو؟ من وتم دەقیقەن چی بوو بڵێرەوە ئەمەشیان هیچ دقیقەینا وەرە شتێکی تر تاقیەکەین وەرە شتێکی تر تاقیەکەینەوە شتێکت پێڵێم سێ جار لەسەر یەک بۆم بڵێرەوە باشە؟ چوومە چەمی چاقەڵان چاقەڵ چەڵت و کێتەق دێخۆش کە ئەو زبانە هێن تۆهین من ئەسڵ ئاسما قوزەی فەرقیەیە هەردووکمان کوردین فەرقی هەیە چوومە چەمی چەمەڵان چاقەڵان چوومە چەمی چەقەڵان چاقەڵ چەڵت و کێتەقان چەقەڵ چقڵ والله بەس مادەم ئەوەنە ڕووخۆش و شیرینی خەڵاتەکە تێمێ خەڵاتێکی مەمنون خۆش بێ مەمنون یەکتنیا مەمنون لە مێمانپەزیریدان فرە خۆش زۆر سپاس زۆر سپاس دەستان خۆش بێ